بەدیار زەردبوونی بلوارەکانی سلێمانی وەستاوە. زوو چی مەنەکە لێ دەکاتەوە و دەیەوێت بزانێت تەواو وشک بووە یان نا. سەرۆکی پارتی سەوزی کوردستانە زیاتر لە هەفتەیەکە کەمپینێکی ڕاگەیاندووە بۆ دابینکردنی ئاو بۆ باخچە و بلوارەکانی سلێمانی، بەڵام تا ئێستا کەس بەدەنگ کەمپینەکەیەوە نەهاتووە. کەمپینێکمان ڕاگەیاند بە کەمپینی هەڵمەتێ بۆ ئاودانی جەزرەوەسێتەکەی شاری سلێمانی. بەداخەوە هەتا ئێستا کە ئێمەوە بانگوازەمان کرد کەس نەهاو بەدەم ئێمەوە. حکومەت ئەبێ فەلە بکا لەم مەسەلەیە، چونکە بەڕاستی ئەمە بە کەمپینێک و ئەوانە ئەم ڕێژەی سەوزاییە وەکو خۆی نامێنێت. کەمی بارانبارین و نوێنەکردنەوەی گرێبەستی کۆمپانیاکە سەرجەم باخچە و بلوارەکانی سلێمانی بێناز کردووە. گژوگیاکەی بژار نەکراوە و چیمەنەکەشی نەبڕدراوە. بێ ئاویش ڕەنگی زرد کردوون. جێگری سەرۆکی شارەوانی دەڵێت ساڵانە پێویستیان بە 5 ملیار دینارە تەنیا بۆ پارکی هەواری شار و بلوارەکانی بازنەی مەلیک مەحموود و تاسلوژە. لەبەردەستی سەرۆکی ئەنجومەنی وەزیرانایە ئەو دەقسەی کە کردوومانە ساڵانە ئەو سێ شوێنەی کە هەمانە پارکی هەواری شار و بلواری مەلیک مەحموود و بلواری سلێمانی تاسلوژە ساڵانە بە هەرزێکیان نزیکی 5 ملیاری پێویستە. جیاواز لە بلوار و باخچەکان، دوو پارکە گەورەکەی شاری سلێمانی، هەواری شار و پارکی ئازادی لەبەردەم مەترسی بێئاویدان. بەڕێوەبەری باخچەکانی سلێمانی هۆشداری لە وشکبوونی باخچە و پارک و بلوارەکان دەدات و دەڵێت ئەگەر پارە تەرخان نەکرێت ئەوە ئەمساڵ بەشێکی زۆری باخچە و پارکەکان وشک دەبن. ئەگەر ئەم وەزعاوە بڕوا نتوانێت بودجە دابینکرێ بۆ بلوارەکان لەگەڵ هەواری شارە کامی بڕەکەی 5 ملیارە و هەروەها ئەگەر ئەو تەنکەرانە دابین نەکرێ بەڵێ مەترسی وشکبوون لە زۆر باخچە و پارکەکانە هەیە. لە مانگی حوزەیرانی ساڵی ڕابردووە گرێبەستی ئەو کۆمپانیایە تەواو بووە کە خزمەتی بلوارەکانی دەکرد و تا ئێستاش گرێبەستەکە نوێ نەکراوەتەوە. لە ئەنجومەنی وەزیرانە و واژۆی لەسەر ناکرێت. هەروەها بەشی زۆری بیرەکانی ناو بلوارەکان کە زیاتر لە 20 بیرە وشک بوون و ئاویان تیادا نەماوە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەوە ئاشکرا دەکات کە چەندین وەبەرهێن هەیە ئامادەیە بێبەرامبەر ئاوی باخچە و بلوارەکانی سلێمانی بدات، بەڵام حکومەتی هەرێم ڕەزامەندی پێنادات. کۆمپانیایەکی نیشتیمانی هاتووە پێشنیازی کرۆ بۆ ئەنجومەنی پارێزگا. ئەنجومەنی پارێزگا پەسەندی کردووە پشتگیری کرۆ بۆ پارێزگای سلێمانی کە تەواوی باخچە و بلوارەکانی سلێمانی ئاو ئەدا خزمەتیەکە لە ئەستۆی خۆی بەبێ بەرامبەر. وا داواکەم هەم لایەنە پەیوەندیدارەکان لە وەزارەتی شارەوانی لە ئەنجومەنی پارێزگا لە ئەنجومەنی وەزیران پشتگیری ئەو پرۆژەیە بکەن ئەگەر بە تەندەری نیش بێت. لە شاری سلێمانیدا 564 باخچە و 330 بلوار هەیە. ڕۆژانە پێویستیان بە 4 ملیۆن لتر ئاو هەیە بۆ ئاودانیان. ساڵانە تەنیا 100 ملیۆن دینار بۆ ئاودان و بژارکردن و دەرمانکردنی باخچە و بلوارەکان دابین دەکرێت. تا ئێستا 4 جار لەلایەن فەرمانگە پەیوەندیدارەکانی سلێمانیەوە نووسراوی ڕەسمی کراوە بۆ حکومەت بۆ ئەوەی ملیارێک و 100 ملیۆن دینار بۆ ئاودان و بژارکردنی سەرجەم باخچە و بلوارەکان دابین بکات. بەڵام تا ئێستا سەرجەم نووسراوەکان لە ئەنجومەنی وەزیران بێوەڵام ماونەتەوە. لە کاتێکدا سەوزایی بەشێکی زۆری بلوار و باخچەکان وشک بوون و ئەوانی دیکەش لەبەردەم مەترسی وشک بووندان. گۆران عەبدوڵا، تۆڕی هەواڵی ژیان، سلێمانی.